بەداخەوەی کە دەوڵەتی تورکیا پێی هەڵەسێ هەرچەنە پاسا و بیانوەکەی سنووردارکردنی چالاکیەکانی پارتی کرێکارانی کوردستان و پاراستنی ئەمنیەتی وڵاتی خۆیەتی، بەڵام ئەمە دەستێوەردانێکی ئاشکرایە لە کاروباری ناوخۆی هەرێمی کوردستان و مەبەست تێکدانی دەستکەوتەکانی گەلەکەشمانە لە باشوور. بۆیە ئێمە پێمان وایە کە ئەزمموی سەرکوورکردنی گەلەکەمان لە سەدەی بیستەما و کۆتایی پێهاتووە و بژاردەی سەربازی نەتوانی ئیرادەی گەلەکەمان بتوێنێتەوانی و خەونەکانی لە ناوبەرێت. بۆیە باشترین ڕێگا بریتە لە گەڕانەوە بۆ پرۆسی ئاشتی و بەدایلۆک چارەسەرکردنی سەرجەم کێشەکان و ئیقرارکردن و دانپیانان بە مافەکانی گەلەکەمان لە باکوورا و مافە دیموکراسیەکانی ئەجینا بژاردەی سەربازی لە سەدەی ڕابردووە تاقیکراوەتەوانێ ڕۆژ بە ڕۆژ خوان و خەون و خواستەکانی گەلەکەمان چۆتە پێش و دەستبەرداری مافەکانی نەبووە. بۆیە گەڕانەوە بۆ مێزی ئاشتی و دانوستان باشترین چارەسەرە، چونکە بژاردەی سەرباسی لە دیکتاتۆرەکانی ناوچەکە هەمووی ئەوەی پێوتین کە بژاردەیەکی مایە پوچە و هیچ ئاکامێکی نابێت. من پێم وایە پرۆسی ئاشتی بخرێتە گەڕ هەم لە قازانجی دەوڵەتی تورکیادایە هەم لە قازانجی گەلانی ناوچەکەدایە، چونکە بەهۆی شەڕ و تارمایی شەڕەوانێ ئابووری تورکیاش بەرەو هەرێسێنان ڕۆیشتووە، چ ئەوەی کە نائارامی و نیگەرانی لای هاوڵاتیانی وڵاتی تورکیا دروست کردووە. بۆیە وا باشە هەم هەدەپە هەم پەکەکە هەم ئاشتی خوازەکان هەم دەسەڵاتی هەرێمی کوردستانیش هەموو ئەمانە هەمیشە بژاردەی ئاشتی لە پێش هەموو بژاردەکانی ترۆ بێ و هەمیشە دەستی ئاشتی درێژ بکەن، چونکە ئاشتی ئەو هێڵەیە کە هەمووان کۆ دەکاتەوانەیە و بە ڕێگەی ئاشتی و دایلۆگ ئێمە توانین سەرجەم کێشەکان چارەسەرکەین. بەڵام ڕەتکردنەوەی ئاستی جگە لە غرورێکی سەربازی و سیاسی و عسکەری هیچ شتێکی تر دروستی ناکە و ئەم ڕێگەیانش لە ڕابردووە تاقیکراونەتەوە. بە دڵنیایەوە هەر دەستێوەردانێک لە کاروباری هەرێمی کوردستان و هەر پێشێلکردنێکی سەروەری عێراق ئەمە ڕێگە پێ نەدراوە و بە دڵنیایەوە ڕەتەکرێتەوانێ و حتا دروستکردنی دیوار لە بینی دوو پارچەکەی کوردستانیشە ئەمیش بژاردێکی سەرکەوتونیە. بۆیە لە ناو هەموو ئەو بژاردانەدا بەڕای من پەنابردن بۆ ئاشتی و گەڕانەوە بۆ چارەسەری ئاشتیانەی کێشەی گەلەکەمان و دەرگاکردنەوە لە بەڕێز ئۆجەلان کە بە کلیلی ئاشتی و بە چارەسەری ئاشتی دەناسرێ، ئەمە ڕێگات تەندروستەکەیە و ئەمە ئاراستە ڕاستەقینەکەیە.